وەگەعرف و بنەمایەکی یاسایی هەموو حکوومەتێک لە تەواوی جیهاندا میراتگەری حکوومەتەکانی پێشخۆیەتی بە باش و خراپیەکانیەوە. بەڵام ئەم بنەمایەش لەلایەن کابینەی نوێمی حکوومەتی هەرێمەوە وەک زۆرێک لە بنەماکانی دیکەی حکومڕانی پێشێل کراوە. بە جۆرێک بەرپرسانی کابینەکە بە هاوڵاتیان دەڵێن ئێمە هیچ کەم و کوڕیەکمان نییە و ئەوەی ئێستا دەگوزەرێ هەڵەو کەم و کوڕی کابینەکانی پێشخۆمانە. بەڕێزان ناوت لە بازاری نێودەوڵەتی لە ماوەی ڕابردوودا مەسرور بارزانی سەرۆکی کابینەی نوێمی حکوومەتی هەرێم لە لێدوانێکدا دژی بڕیاری دادگەی باڵی عراق ڕاگەیاند سیاسەتی نەوتی هەرێم لە سەردەمی کابینەی پێشووی حکوومەتدا دانراوە و ئەو لێی بەرپرس نییە. ئێمە سوالکردنین هەموو مانگێک بچین لە دەرگای بەغداد دێ ئەگەر سەرۆکی حکوومەتی هەرێم بەم لێدوانەی دەیەوێ پێمان بڵێ کە کابینە حکوومیەکەی خۆی هیچ کەم و کورتیەکی نییە و خەڵک لە سایە ئەم حکوومەتەدا هیچ بارگرانیەکی بۆ دروست نەکراوە. وەک بڵێ ئەم کابینەیەی حکوومەتی هەرێم هیچ کێشەیەکی بۆ هاوڵاتیانی هەرێم نەهێشت بێتەوە. فەرمانبەر لە کاتی خۆیدا موچەوە بگرێ و ئاسانکاری بۆ هاوسەرگیری و خستنە سەرکاری گەنجان کرابێ. چاکسازی ڕیشەی ئەنجامدرابێ و موچەی بندیوار و دوو موچە و سێ موچە بڕابێ. وەک بڵێ ئەم کابینەیەی نوێمی حکوومەت چەند ملیار دۆلارێکی دیکەی قەرزی نەخستە بێتە سەر ئەو قەرزانەی کە لە کابینەکانی پێشوودا هاتوونەتە سەر هەرێمی کوردستان. ئەمەش لە کاتێکدایە کابینەکانی پێشوو لەلایەن نێچیروان بارزانییەوە بەڕێوەبراون کە هەم لە بنەماڵە و هەمیش لە هەمان حزبەکەی مەسرور بارزانی سەرۆکی ئەم کابینەیەیە. بۆیە بە بڕوای چاودێران پارتی وەک حەزب بنەماڵەی بارزانیش وەک بنەماڵە ڕاستەوخۆ بەرپرسیارەتی و ئۆباڵی ئەم دۆخایان دەکەوێت تاسۆ. بەشێک لە چاودێرانی سیاسیش باس لەوە دەکەن هۆکاری خۆت زینەوە لە هەڵەی کابینەکانی پێشوو کە موکوڕی گرێبەستەنەوتیەکانی ئەو کابینەیە لەلایەن مەسرور بارزانییەوە بۆ ململانەی نێوخۆی ئەو دوو کەسایەتی لە ناو حزبەکەیاندا بۆ گرتنە دەستی دەسەڵاتی کەسی یەکەمی حەزب لە دوای مەسعود بارزانی دەگەڕێتەوە. هاوشێوەی سەرۆکی کابینەکە وتەبێژی حکومەتیش ئەو وتانەی دووبارە کردەوە و ڕایگەیاند هەڵەی گرێبەستەنەوتیەکان هی کابینەکانی پێشووە و ئەم کابینەیە لێی بەرپرسیار نییە. بەڵام هەر هەمان کابینەی حکوومەتی هەرێم قەرزەکانی پێشینە و ئاو و کارەباو ئەوانی دیکە لە هاوڵاتیان داوا دەکاتەوە. لە کاتێکدا ئەو قەرزانە قەرزی کابینەکانی پێشووە و بەهۆی قەیرانە جۆرە و جۆرەکانەوە لەسەر هاوڵاتیان کەڵەکە بووە. گەرچی کابینەی نوێمی حکوومەتی هەرێم بەردەوام بەرپرسیارەتی لەسەر شانی خۆی دوور دەخاتەوە و ئاراستەی حکوومەتی ناوەند و کابینەکانی پێشوو هەندێک جار وڵاتانی دەوروبەریشی دەکات، بەڵام ئەمانە لە عرفی حکوومەتداریدا پاساوی نامەنتیقین. بەو پێیەی حکوومەتێک پلانی استراتیژی نەبێ و بە شوێن پاساو دابگەڕێ بۆ کەم و کورتیەکان ئایکەواتە لەسەر چ بنەمایەک خۆی ناوناوە حکومڕان و چ جێپەنجەیەکی ئیجابی بەسەر وڵاتەوە دادەنێت.